میرانی برز لبرنامه فرگی زمانی کردی و رز و سلاوتان لبید یوادارم لحرکن شاد و بختور بن زول کردکان که بناچاری کردستانیان بجه هشتو و پرریوی هندران بون جستیان لیره لهندران و بیرو هوشیان لای کردستانا لهر هلو درفتی که لیره دستیان دکوه لهندران دیانوی بجور راجه و خزمت به کرد و کردستان بگینن چن کردی که لبریتانیا بو اما بسته کوبونتو و سرقالی پروژه یکن بوی بزانین که ام امانکین پروژه که چیو چون دتوانی سود به کرد بگینه هول دادین در ری سکایپ و دیمانه یک لگل برز کاک دانا سلام ساز بکین در ری سکایپ و که خوی یکی که لچالاککانیم پروژه و بره و بری ام پروژه شا برز کاک دانا سلام زوزو بخیر به برنامه فرگی زمانی کردی زوزو سپاس با توی برز کاک دانا پیم خوش لپیشا توزی خودم بناسین و او گروپه که کار لگلم پروژه دکن چونه و دوائش پیشین سر باسته سر پروژه که بدون ام پروژه راستی گیروک که ایم بو هاوکارم دکتر ارجنتی که بابلی میدیکل انتروپولوژیست مامسای زنکوی زنکوی ECL لندن ام بیرو که لگل و هینا منکایه و بلام استا کمو لخلچی زور علاوه هینت پروژه که و حول دین جو جو که این کمو لکردی دلسوز براسی با خوب بخش که لسر پروژه کن بو ناساندنی بو گوره کردنی بو پیا کردنی بابلین سرچاوی مادی چه سرچاوی زنیاری بابلین بوی و اما ام پروژه لزنبو زنکوی سواسا پروژه که به دروس کردنی بشه که لزنکوی سواس زنکوی سواسش بشه که لزنکوی لندن که چه که بابلین گوره چه این زنکوی لندنه ام پروژه ایوه بشه که کردی لنا زنکوی سواسا بکرده و بله امجا ام پروژه بیروککی دگره تو با کی؟ کی بیرتن لو کرده و که وها پروژه کنوه؟ راستی بیروککی دگره تو با سال 2007 سرطه سال 2007 با ام پروژه بیرمان لی کرده و بلام دست بکر بونی و بابلین او کاتی که فراهم من کرد با سال 2008 یعنی راستی نزیکی دو سالی که خواهیم تاکو پروژه که فراهم کرد بله پیم خوشه اگر او رکیره لسر پروژه که بدهیتو که آیا ام پروژه خوی چیه و چه سودیه که و چه قزنجه که دتوانه هبه هرون در یک من لسر پروژه که هبه با بینرانج بزن ام پروژه با چی ایوه دست بیا کت سپاس ام پروژه من بزمانه که ساده بریتیه لکرنوی بشه که زنکو بشه که زنکو لولاتی که بگانه لولاتی که کاریگر لسر رودوکانی جهان مواته بریتانیا زنکوی سواسیج لبریتانیا جگه ای که تایبتی هیا بجوره که نمونه که هن موا یکیک لو پیمارانی که هیتی ببلین عقدانی که هیتی لگل وزارتی دروی بریتانیا او یک سالانه 200 کس راب هنه لدیپلومات و خلچی سیاست مدار کدن ناوچه جهان جوازکانی جهان و پرچه چیم که بزنیاری زمان لسر او ناوچانی که امان اچن دست بکارم و تا او خلکانی که دیپلوماتن سفیرن اچن بولاتانی ورمون ترکیه، سوریا، ایران، سین، یابان ام ولاتانا اچن ام زنکویا با اوی که زنیاری لسر او ناوچانه ور بگیرم به نسبت ام پروژه و لبرو امی که گرینگی هیا اگر بشی که ام زنکویا نایی بشی کردی بیرم و کارشی لپولی نوی لسر کردستان و لسر خلچی کرد به معنی چطوری اما کشی کرد یا خود نه کشی کرد خلچی کرد و کلتوری کرد و زمانی کرد به ولاتی که تر بلای کموا و به دبلومات و کار به دستی ام ولاتا لو ولاتا جاواز جاوازانه اناسنین زور لمزی کوا با بیهین نبرچایی خو من کسی که عبیت سفیر بونمونه لش لولاتی که کو ایرانه للای هم زنکوی و لدهاتوها بغلین مشقی بیکریه
بشك لما شقانا ومن رنگ کسی کی کرد یا خو غیری کرد کپسپور لباری کردیا لگلم کسی اب ماوی شش مانگ و بردوامی فیلی که که کرد چیه چونه اگر اما هبه گرانکاری که گوره که با پروژه سیاسه کن بونمونه لده هاتوا وقت لوی که استا بونمونه کسی که رنگ ایرانی بیت ام زنیاری بداته کسی که ترک بیر و کسی که کچه تولاتی ترکیه ام زنیاری بداته لبرو ایما با ناراست و کاریگری منو بیل او صبر دعوه کن امر رو سیاسه که تی بلا جگر لرو سیاسه که لروی اکادمیه و کاری که زود گرینگه لبرو که کار اکادمیه که بریتیه ده که کنوی زنیاری لسر کلتور و زمان و سیاست و میجوی کرد ام چهار بشه که بیتا چهار بشه زنکو که لی کلونوی لسر اکدیه لی استایا زنکوی که زور من هیل کلسان و که خو من زنیم بلام کاری لی کلونوی زور لوازه و سالانه اوی که پیوتری لولاتانی روشاوه و کاری که زوری لسر اکن پیوتری جورنال بابلین و اتا روشنامه کاری اکادمی یم لکردستان هنی مانه لبری که ام کشه من هی و ام جور لکردستان هن نیه بشیوی جیگشتی اگر هبی زور کمه زور دگمنه تیویس من بزیاد کردنی هیا لبری که بزیاد کردنی زانیاری اتوانین تجبینی باشتر که مرو داوگا بله باشا با دانانی ام پروژه ابی کشه و استنگی زور هد بیت بردتن بردتن ایا براسیشتی واه بوا کشتن هبوا؟ زور به دنیایی چشی جورا جور من هوا یک کلوانا لسرتا و ام کارکاری خو بخشا هر یک کل ایم بکاری خوی و من دو بخندن و بسقال جانی خوی دی حتنا میدان که و کپی که و ایش بکن لسرم پروژه بو خوی دجوارا سر رای اما لمولات دا کمالک بابلین روشین هی بو اوی که بتوانی پروژه که لوشی ویا برهم بینی یکم شتوهی که زنکوی پی رازی به بلام لبروی که گرنگی زنی ام زنکوی تایبته لزنکوی که نیتر جاوازا استنگی زیادر من هم بونمونه تنانت وزارتی دروی امولاتا کمال پرسیاری عراسته کدینو که آیا اما تنها پروژی که کدینی یا کسی تر لپشتیویتی یا خوی تر هیا لبروی کشکان زور بون و جگه لوش کشی که گورتین کشما که حتی اصر جبجه نبو کشی مادیه و حتی لروی سرمایه و حتی پاره ای که دیویست من بود دروس کنی پروژه که اگر چیز زور من کم کرده تو بلام تا اصد دزه بر من نکرده بله باشه ایوه که دستان کرده به دانان این پروژه یعنی یکی که مرجکان یوی که این پروژه تان دست پیکده اوی که لو زنکویانه خوندکار بین یا به شیوه پیوندی تانه بی بزنکو که و؟ راستی اگر چی من لو زنکوی خوندکار بخوم بلام اما خوی گرنگ نیه بلام و گرنگ نکری لو شنه کمونیش لکولا روم و اتا لکولاوی سیاسی کم لباری خوما و هر و هر دکتر ارجنتیش پسپور و بابلین مانسای زنکوی که مانسای زنکوی پیشگوتوه لبواری مدیکل انتروپولوژی اما زیادتر اوی که پالی پیوانین هوی اکادیمیکی بو لبرو گل خوش بو همو خندکاری کو لیکولو روی که کرد که بابلین لیکولی نوی که اکادیمیکا بتوانید سرچاوی هبه که خلکانی که دوستی کرد یا خود گرینی دوستی کردیش تنانه لسر بابت جاوازه کن لسر کرد نسره به لعصای جماری ام زنیارانه زور کمه و جماری سر جاوازه کن کمه یعنی بون مونه گفته به لسر میجوی سیاسی کرد لکولی نوکی کمالک بوشایی رشه و اتا اصلا سر جاوازه کنیه بون مونه چند سر جاوازه من هی لسر اوی که آیا میدیکن پیوندیان بکرده و چیه بون مونه زور کمه لبرو ام لکولونانه پیویسته بوی که سرچاوی نو بهن دتکایه و ام سرچاوانه دو چون دتکایه و بکاری لکولینوه بکاری لکولینوه تا هر اکادمیک بدوی سرچاوی اگره و حول دا کمالک برسیار با لازنه بو اوی که بیوی تا سرچاو بو کسی دوی خوی بمشیوی سرچاوی کن پیک و زنجیر درست کن و اگر بس لرابردو کن بونمونه لوکو میجو او میجو من رو نبیتوا و اگر بس لدهاتو کن بونمونه لدرس کرنی تکنولوژی لدهاتو اگر ام بشه گشب که او کاری
كاري أكاديمي زنجيريك لبيرو بوتشونو لبدانوي ونزانستيكا ودهاتو اي لروي داناني چوارچوي پروژكا كي يارمتي دان براسي چوارچوي پروژكا راستي خوما كردو مانا مكاري كي خورس بو يعني كا الهوري كي ما هر دكمان هم شارزاي من هم ولا بواري اكاديمي ولي بلنوي سياسي ولي بلنوي بلين اكاديمي بشوي كي كشتي و لبرو بشي پیویستی کانی لاینی لبولینو لبری که ام پروژه که پیشکش کرده به زنکو زنکو دعوه که لوی که آیا چونه ما توانیم بی سلمینی که سرچاوی پیویست هیا چه لروی مادی و بوی که پروژه که برهم بید و سرچاوی پیویستی اکادمی شه چه لروی زنیاری و بسپوری اکادمی و که بتوانی بیم کارو سرقال بید ایم توانی من لاین اکادمی که به آسانی چاره سر تین لبری که خومن لبواره که و خلکان گناسین و پیمدی من هی و بابلین او خلکانی که لبواره کاره کن پیمدی من لگل آنه هی و لاینی مده کش دیاره او تا تایس چاره سر نبو بطاعتی باشا چونیتی معمال کردینی اوانی که بابلین زیاده بلین ما زانکو کن که ایوان پروژه تان دعوه کردوه من اوان چون معمالای نگلیو کردوه معمولاً راستی لکاتی جواز از جواز بود. بون من سر تا که من پروژه من وروجان بکو الله بخیرات من نکرد لوهوی که درگاه من لسر اولا نکرد. بلام شانس من هم بود لوهی که سروکی زنکو که گورا و سروکی زنکو که گورا کسی که دوستی کرد بود براستی جوازی که گوری کرد لکاریا. و تا اصرش او کسا هر سر که زنکو که لبروه فرصتی که گوره یه لم که دیا بلا ام فرصت هم که دوباره نوی تو بدل نهی یعنی بشی که گوره مثلا خوش بخشی یعنی بختی باش بود بله ای کرد خوی چون چاوی لم پروژه کرد و چون در روان نیتم پروژه راستی من برنگ لبینران پرسیار که این باشتره بلا او کسانی که ایما حاوکار من و او کرد دو سوزانی که حاوکاری مانه کن و خمخوری پروژه راستی زور به پروشو کاری بو کن لبری کن پروژه که تایبتا و پیگه که تایبتیشا لولاتی که تایبتیشا لبرو کاری که بابلین کاری که زور جدیه گرینگا لوی که بتوانید پیگه با کرد دروس که این لده هاتوه او که باسم که دو لعینیه لعینی اکادمیکی که ایما لروی اکادمی و دولمتر بین و لبیر مانمه چه کار اکادمیکان به استانداردی اولوپی و باشترین زنکوکانی اولوپی اکریه لبروی که عمل زنکوی که زور بناوانگی بریتانیا هیا لبروی کارکان نرخی که تایبتیان هیا و بنسبت هزی ام پروژه لکاری سیاسی رون کده و که اما بلین مشقه که بو خلکانی که دبلومان ده هات و ام زنکوی زنکوی که گرینگا لبرو تیگل زنکوی که او گرینگا کاری گرینگ و رخصه ای ویستو تانی یا هولیو تان داوه که لگل بابلین کردانی داره و لهندران و هر و ها لگل بون منو نقل کردن پیوندی بگیرن و با یکم پروژه زیاد بنویسن بشه اشتیواتان کرده؟ بله راستی این پروژه سرتا اما پیشکش من کرد به حکومتی هرم لرگی دوستی که نزیف منو به دکتر برهم و سرتا خوشحالی پیشن ده و که بایی که هاوکاری یکا بلام بداخل لدوی ماوی که زوریش به هیوا ویندی و پسشان چند کسانی که راستی پشتیوانی زور باشن پشن دلم پروژه یکی گلوانه که شرکو بیکس بو یکی گلوانه دکتر عزدی مصطفی رسول بو بلا مواد ایره اوان میش یعنی توانکان یعن بو بشیوی اگنی که بتوانن راست خو هاو کاری پروژه که بکن و بتوان واکن که بگه تبر هم بلا خلکان ایکی زوری تریش براسی لکردستان پیشوازیان لپروژه که کردوها چه شکل من اوی که لستایا توانا یک من نیه که بنکیج با دروس کین خلکانک با وکول بتفرخ کاری کاریان او بیدوای اوی افچن که ام پروژه بیتدی
گەڵاڵە بێ لەبەرو هەموومان بە خۆبەخش کارەکەین و کاری خۆبەخشیش خۆ دەزانی کارێکی ڕێکخراو نییە لەبەروی کارێکی ڕێکخراویش نییە کات زۆر دەرەخایەنێ و وەک وڵێ مەترسیشی لەسەر زۆرترە لەبەرەوەی کە هەموو کارێک خۆ دەزانی پەیوەندی بکاتەوە هەیە ئەگەر کاتەکەی بەسەر چوو ڕەنگە لەناو بچێ ڕەنگە نایەتە بەرهەم ڕەنگە ناکام بێ لەبەرەوە لە ئێستادا ئامانی کێشەکانمانن بەڵێ ئایا ئەم پرۆژەیە لەباری ئابووریەوە هیچ پارەیەکی تێدەچێت دەکرێت بخەمڕێنرێت کە چەندێک تێدەچێت و بۆچی ماوەیەکەوەمە ئەم پرۆژەی ڕاستی لە ئێستادا ئەوەی کە بەردەستمانایە ملیۆنێک و هەشت و حەفتا و یەک هەزار پاوەن بخەمڕێنراوە بەوەی کە تێچووی پرۆژەکە بێت دیارە ئەم پارەیە زۆر کەم بۆ پرۆژێکی لەو شێوەیە و لەو زانکۆیەدا دیارە ئەمە بەبوونەی ئەوە بوو کە بە بڵێن چەندچوونێکی زۆر و ناقەشێکی زۆرمان لەگەڵ زانکۆکەیە کە تاک و گارمان ئەوە ئازەی کە بتوانین بەم شێوەیە کە پارەیەک بێ کە پێمان هەڵبسوڕێە کە هەڵسوڕاو بێ لەبەرەوە کاتێکی زۆری خەیاندووە بەڕاستی بە بڵێن زانکۆش جۆدێکی زۆری کردووە کە نزیکەی یەک لەسەر حەوتی پارەکە ڕیاری داوە کە خۆیان بیدەن یان ئەگەر ئێمە بتوانین هەڵ بەشی پارەکە کۆبکەینەوە وان یەک بەشی کۆبکەنەوە کامش پارەیەکی زۆرە وە پیشانیشیان داوە یعنی سەلماندویانە لەسەر وەرەقە بۆ ئێمە کە ئەگەر ئێمە بتوانین ماوەی ئەم دە ساڵە دە ساڵی یەکەم پرۆژەکە بینەکایەوە کە لەو دە ساڵەش ئەوان یەک لەسەر حەوتی پارەکە بۆ خۆیان جێبەجێیەکەن لە داهاتووە ئەمانەکەنە بەشێکی هەمیشەیی لە زانکۆکەی خۆیان واتە بەشی کوردی لە زانکۆی سەواسە بێتە بەشێکی هەمیشەی بۆ هەتا هەتایی هەتا ئەو کاتێک کە زانکۆی سەواس وەکو هەموو بەشێکی تری خۆی تەماشایەکە واتە ئەو جیاوازە ئەگەر بە بڵێ پار ساڵی تر بڕیاریاندا کە بەشی کوردی پێویستیان پێی نەماوە تاوی خەنەوە شتێکی ترە بەڵام وەکو بەشێکی تر لە بەشەکانی زانکۆکە بەڕێواچێ ئەمە دەسەرەتایە پارەکە زۆر لەم زیاتر بوو دیارە لەبەرەوەی کە تێچووی کاری ئەکادمی زۆرە هەموو یەک لە خوێندکارەکان بە بڵێن بتاوەتی لەبەرەوەی کە کارەکەی ئەمە زیاتر بۆ خوێندنی باڵایەوە تە چێ ماستەر و چ دکتۆرا ئەم زانکۆیە پارەیان دێتێ سەرفەکە ئەو پارەی کە لە زانکۆکە سەرفەکرێ بە شێوەی سکۆڵەرشیپ ئەدرێتەوە خوێندکاران ئەدا خوێندکارانی کورد و غێری کورد کە بیانوێ لە بواری کوردیا بخوێن و لێبۆڵنەوە بکەن زانکۆکە بە بڵێن مەقادیان بدانێ شوێنیان بدانێ کە ئەتوانن ئەم کارە جێبەجێ بکەن و هەندێک مەسرەفەکانی خۆیان ئەداتەوە واتە پارەیەکی کەمیان بۆ دابینەکا بووی کە تێی بژین و پارەی هاتوچۆ و جووڵە و کارە ئەکادمیەکان و سەرچاوە و هەموو ئەم شتانەیان ئەداتەوە ئەمە تێچووی پرۆژەکەیە باشە بۆ ئەوەی کە بەڕێزت ئاماژەت کرد کە ڕەنگە لە داهاتووە ئەوان بیکەنە کاری زانکۆکەی خۆیان ئایا مەرجێکی تایبەتی هەیە بۆ ەوەی کە بگاتەوە ئاستەمە بەسمەوە چ لەباری کات و زەمان و ئەو چ لەباری باڵێن ئاستی لێکۆڵینەوەکانە بێ بگاتە شوێنێکی تایبەتی کەوان بیکەن بە بەشێک لە پرۆژەی خۆیان بۆ داهاتوو بەدڵنیایی بەڵام مەرجەکە چییە لە ئێستادا سەرکەوتنی پرۆژەکەیە واتە ئەم پرۆژێ ئەبێ سەرکەوتوو بێ لە ماوەی ئەو دە ساڵەیە کە ئەم ماوەی دە ساڵە ئێمە دڵنیای لەوەی سەرکەوتوو بێ لەبەرکە ئەم زانکۆیە لەبەر ناوبانگی خۆی نایەوێ ئەم بەشە لە ناو بچێ لەبەرەوە پەیوەستە بە ناوبانگی خۆیەوە لەبەرەوە بە شێوەیەکی ترتوانین بڵێن گەرەنتیە لەوەی کە ئەگەر ئێمە بتوانین بۆ ماوەی دە ساڵ جێبەجێ بکەین زانکۆکەی کاتە دائیمی لەبەرکە هیچ مەرجێکیان پێشمەرجێکیان دانەناوە بۆ ئەوەی کە ئەم زانکۆیە بێتە بەشێک لە بەشەکانی خۆیان بە مەرجێ ئێمە بتوانین ئەو پارەیە و ئەو کارە ئەکادمیانی کە ئەوان بە ئێمەیان سپاردوە بیاندێنێ کە لایەن ئەکادمیەکەی هەموو جێبەجێ بووە ماوەتە سەر مەسەلەی پارەکەوە تە ئەگەر بتوانین لە ڕووی پارەوە بتوانین ئەو مەبلەغی کە ئەو بڕی کە داوایان کردووە بتوانین بیاندێنێ ئەو کات پرۆژەکە یعنی گەرەنتیەکی لەگەڵایە لەوەی کە ئەبێتە پرۆژەی دائیمی ئەبێتە بەشێکی سەواس ئەو بڕە پارەیە کە بەڕێستان ئاماژەتان پێکرد پارەیەکی زۆرە بەڕاستی دیارە بۆ پرۆژەیەکی وا پارەیەکی کەمە بەڵام بەگشتی خۆی پارەیەکی زۆر وا بزانمیش پێشتەوە پارەکە زیاتر بووە کە بەڕێستان ئاماژەتان کرد کەمتریان کردوتۆمانە ئایا بە شێوەیەک توانیوتانە لە شوێنێکی باڵێن کوردییەوە یارمەتی ئابووری یا بەڵێنتان پێ بدرێت کە ئەو تێچوویەوەتان بۆ پڕکەنەوە
راستی ام کارانه توزک آلوزا رنگ خلکانی که دلسوز هن که سرطا جارک لخوشحالی پروژه که پیمانه دن الان ام حکاری تانه که این بلام کده تسر بوار عملی که توزه آلوزا لبروی که پارکو که جناب فرمود پارکی کم نیا و به کسی چل ناسوره اگر بکو کسایتی بیر بون منه رنگ خلکانی که دلمن هبونه که ویستی آن براسی هاکاری پروژه که کن بلام به هیچ جواز نه کدوا و کسایتی تنها کردیش نبود راستی خانمی که کن نمی نای بیم لبر اوی که دوای کدوا نای نه به همو خوشحالی و حولی دا که همو پاری پروژه که بده که کسایتی کی سویدیا دوستی کردیشا بلام بداخو حالتی که تایبت رکود که نیتوانی نتوان نکی مادی که نمو راستی لعنی که تر بو که بپی قانون لبری کاری تری کرگو لگلو زنکوی نیتوانی جوریک اما بکاد یعنی نک بپی قانون بلکو بپی اوکو نرم اوکو بوی که ناوی تک نچه لبر چند هویک لبرو خلکانی که هن بپروشو پیشوازیان لپروشو که کردو بلان بداخو تا اصلا نگشت اوی که لبواری چه به جبونه بتوانن به طاوتی جبه جی کن و خالی کتویش اویه که ام پره راستی ایم او کسانی که پروژه که من کشکش کردو او خلکانی که لپشتیم پروژه وین دخالت من لم پره نیا یعنی اوی ایم امانوی کسی که بتوانه به پرسیارتی تیچوی ام پروژه باز تو بگری و کار لگل زنکوی هم که یعنی اما لبینا نابین واتا ام پاره ادری بزنکو و زنکو بر روی با و گرنتی و همو جوره لبری که حد دولانه ام کاره بانمونه زنکو خوشی پیشمر جیه لسر ام جوره پاره که ادری تیه بانمونه لزنکو یو سی ال اگر بینی بتن لبروی که کرهی قذافی برای که زور پاره بشکش کرده و جوره که لحیاتون و تهمت دروز بو زنکو که لو کارتا و زنکو کن زور با زور با تندو تیجی هر بر پاره که گرن واتا ام پاره که ادره شرطی اوان اوه که بدوایا بچن ام پاره هی کسی بی که هی خوی بی و لملالولا وری نگرتی بی و پاره خلق نبی و پاره بونمونه گندلی نبی بله باشا تاچر را دیگه گرنگ که کرد لباری هزری و پال پشتی لن پروژه بکت آیا پیویست که باست و مرسوم بایی که زیادتر بچیت پیش و پیویست کرد هاو کاری بکت لباری هزری و اما این زور زور گرنگ براستی لبری که لباری هزری و ببوچونی من اگر بیتو هاو کاری پروژه بکریه اگر لباری مادی شو امروش لطوانا من نبی امروژه چه بجیب کن اول ده هاتو لبروی که پیویستی به نجور پروژانه هیا لشوینی که ترا لکاتی که ترا پروژه لمشیوی لدائی که به لبروی لاین هزریه که لروی اکادمی و پشتیوانی کردنی زور گرنگ ترا زور گوله ترا وگل لاین مادیه که اما به ارسوی بینین من فراوان تر بیا اگر امروش امرونه دا ام زنکویش نبی زنکوی که تر لشوینی که تر اما جوجه بیا بلام زور گرنگه کاتی کم جور کارانه جوجه که این امنج من امنجی بر جوندی کشتی بیه و اتا ببونه اوی که من ام پروژه کشکشکم ام پروژه گرینگ نبیه بلکو گرینگ بیه لبر گرینگی پروژه که و به همان شیوه با او جوره لبیر کردن من هبیه که بونمونه ام پروژه من رنگه ام رو جبه جنه بیه کسی فیتر لشینی که تر پروژه جبه جه که یا خود ام پروژه راستی هیمن نیه ام پروژه خلچی کرده و لیکولنی لیکولنو لسر کرد پیویست انجا اگر لیره بکره لولاتی که تر بیه لکردستان بیه بو چی لیره گرینگا لبروی که لروی هزری و لمولاتانا زانیاری که زور که کراوت و وکو عشقرایا بونمونه اگر لیره کسی لیکولنو که سرچاوی که زوری لبردستایا بابلین زنکوی لندن و زنکوی که باسه که سواس بو خوی کتبخانه که گوری هیا و کتبخانه کانی تری دولو بری به نزیکی او کتبخانه نی دولو بری که پنج کتبخانه و هر قطابیه که ام زنکوی اتوانه دسترسی هم بیتو بتوانه ام سرچاوانه بکر بیانه نزیکی ملوینه کتبی تیایا جگلم کتاب خانه
بونمونه کتابخانه گشتی بریتانیا هەیە کە چەند هەنگاوێک دوورە، یعنی کەمتر لە کیلۆمەترێک لەم زانکۆیەوە دوورە، 200 ملیۆن کتێبی تایە. 200 ملیۆن سەرچاوە، سەرچاوەیەکی زۆر گەورەیە کە ئێمە ناتوانین لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بە شێوەیەکی گشتی وە لە کوردستان بەتایبەتی شتی وامان دەست بکەوێت. لەبەرەوە لێکۆڵینەوە لەم جۆرە وڵاتانە جۆرێک لە گرنگی تایبەتی خۆی هەیە. دەتوانن ئاماژە بکەنم بەوەی کە ئەو کەسانی کە دەتوانن پاڵ پشتی بکەن لەم پرۆژەیە بە چ شێوەیەک ئەتوانن پاڵ پشتی بکەن بۆی کە پرۆژەکە زیاتر سەرکەوتو بێ و هەروەها ئەوانەی کە دەتوانن ئەو کارە بکەن ئەبێ کێ بن و لە چ ئاستێکدا بن؟ ئەگەر باس لەم پرۆژەیە بکەین بەتایبەت ڕەنگە بڵێم هەر کەسێک لە هەر بوارێکە هەر جۆرە پشتیوانیەک گەورەیە. بۆ نمونە ئێمە ئەو خەڵکانی کە هاوکاریان کردوین، بۆ نمونە خەڵکانێکن خۆبەخش کە نامێن ناو بێنم لەبەری کە خەڵکانێکی زۆر هاوکاریمانەکەن بەڕاستی و خەڵکانێکی زۆر دڵسۆز خەڵکی گەنج هاوکاریمانەکەن لەم پرۆژەیە و کاری بۆکەن بۆەوەی کە بناسێنرێ و کاری بۆکەن بۆەوەی کە بەرهەم بێنرێ، کاری بۆکەن بۆەوەی کە پەیوەندی زیاتر دروست بێ. نامێن ناو بێنم بۆەوەی کە ناوی کەس نەفوتێ و هەموومانم کارە بە خۆبەخشەکەین و بە گشتیەکەین بە شێوەیەکی گشتی. بەڵام ئەم جۆرە پشتیوانیانە زۆر گرنگە. ڕەنگە من نەتوانم کەسێک ناسم کە چ لە ڕووی ئیمکانەتی مادی و ئیمکانەتی مادی هەبێ، یاخود لە ڕووی هێزری و ئیمکانەتی هێزری هەبێ کە بتوانێ جۆرێک لە وەکو ئینگلیزی لە کۆنتریبیوشن واتە هاوکاری بەشداری دەستبەربووی ئەم پرۆژەیە بکە. ڕەنگە بە هەموو مەبلەغەکە بێ، ڕەنگە بە بەشێکی بێ. ڕەنگە ئەگەر بۆ نمونە دە کەس کۆبێتەوە، 15 کەس، 20 کەس کۆبێتەوە کە بتوانن بە هەموویان پێکەوە ئەم بڕەکۆبکەنەوە، ئەمە شتێکی گەورەیە. ئەمە لە ڕووی مادیە بوو، بەڵام لە ڕووی هزریشەوە کەسانێکی لە کۆلەرۆ بۆ نمونە ئەگەر بتوانن بێن پاڵشتی ئەم جۆرە پرۆژێ بکەن، ئەم ڕۆیە سبەی دێتەکایەوە. ئایا بۆ پاڵپشتی کردن ئەبێ حتمەن ئەم شتە لە لەندەن بکرێت بۆەوەی کە وەک بەڕێزت ئاماژە کرد کە کۆمەڵی سەرچاوی باش زۆر زۆر لە بەردەستایە، یا بە شێوەیەکە کرێت لە دەرەوەش و دوور لە لەندەن و بەریتانیاش پاڵپشتی لە پرۆژەکە بکرێت؟ بێ باس دەوە بکەین کە پرۆژەی تری لەم بابەتە هەیە. بۆ نمونە زانکۆی ئێگزیتەر هەر لە بەریتانیا ئەم بەشێکی هەیە کە بەشی لێکۆڵینەوەیە. ئەوەی کە پێی وترێ ئیبراهیم ئەحمەد فاوندیشن بەشێکی لێکۆڵینەوە دروست کردووە لە زانکۆی ئێگزیتەر کە بەڕاستی لە کاتی دروستکردنی ئەم پرۆژەیەکە ئێمە ئەم بیرۆکەیان پرۆژەمان هەموو زۆر بچوو بوو و پرۆژەکە زۆر بچووکی دەستی پێکرد، بەڵام لە ئێستایە بۆتە پرۆژێکی زۆر بەکار و زۆر سوودمەند لە بواری ئەکادمیەوە. لەبەرەوە ئەم پرۆژەیە تەنها نییە، بەڵام جیاوازەکەی دەوێت. بۆ نمونە شاری ئێگزیتەر تەواو دوورە لە لەندەنەوە، خەڵکانێکی کەم ئەتوانن هەموو ڕۆژانە بۆ نمونە بچنە ئێگزیتەر و سەرچاوی لێکۆڵینەوەش بۆ نمونە لە ئێگزیتەر لە شارێکی وەکو ئێگزیتەرە کەمە، بەڵام لە لەندەن سەرچاوەکان زۆرە، پەیوەندیەکان زۆرە و زانکۆکانیش پەیوەندی تایبەتیان هەیە لەگەڵ حکوومەتەکانە. وەکو باسمان کرد بۆ نمونە ئەو جۆرە لە بەڵەندەرایەتیەکە لە بینی ئەم زانکۆی و وەزارەتی دەرەوەیە هەیە لە بینی زانکۆکانی ترا نیە، بۆ لەبەری کە ناوڕاستی لەندەنایە و بۆ کادرەکانی ئاسانترە هاتووچۆ بکەن و بۆ سەرچاوەکان ئاسانترە کە بەدەستی بێنن. بەڵام ئەمەوێ ئەوە بڵێم کە مەرج نیە لە لەندەن بێ، ئەگەر سبێنێت لە واشنگتۆنش بێ کە سەرچاوی زۆری تیا هەیە، یاخود لە بەرلین بێ، یاخود لە پاریس بێ، ئەمانە هەمووی گرنگن. بەڵام ڕەنگە گرنگیە بۆ گرنگێکی تر بگۆڕێت. ئەوەی کە لێرە لە لەندەن بەتایبەت گرنگە مەسەلەی زمانە، یاخود لە ئەمریکا لەبەری کە زمانی ئینگلیزی ئەم ڕووبەتە زمانی نێودەوڵەتی و ئەگەر بتوانی لێکۆڵینەوە بە زمانی ئینگلیزی بکەی، ئەوە بڵاوبوونەوەی زۆر زۆر خێراترە و خەڵکانێکی زۆرش دەتوانن بەدەستی بێن و بیخوێننەوە و سوودی لێ وەربگرنەوە بێتە زنجیرێکی باش. لە کاتێکا ئەگەر بۆ نمونە بە زمانی فەڕەنسی بیکەی یاخود بە زمانی هۆڵندی بیکەی، ڕەنگە زۆر ئاسانتر بێ ئەم ئەرکەبجێ. باشە، ئێوە چوارچێوەی ئاماژەتان کرد کە ئەو خاڵانەی کە لێوێدا لێکۆڵینەوەی بڕیارە لەسەر بکرێتی و چین بۆ نمونە مێژ و زمان و ئەمانە، ئایا سنوورەکانتان پێتان وایە هەر ئەوەندە ئەمێنێتەوە و ئایا
اوی که ایوه سدستان پی کردوه بابلن بشه کی تایبتی هیه که زیاتر بر رای ایوه بتوانه گشه بستینه و بشه کی وای هیه که کمتر بتوانه گشه بستینه بنامه بس موی ایمه بونمونه آماجه تان به میجو کرد با اوی که لیکولونیوی که میجو یعنی لسر کمالش تی تایبتی بکره وابزانم هر ونده بس نیه که تو کتیب خوانی تو رنگ بونمونه پیویز به تو لیکولونیوی که ارکیولوژی لسر شونه کی تایبتی بکره آماجه تان به مادکان کرد بونمونه اگر بکره لگردکانی همدان یا اکباتان او کس شونی لیکول شونی ماده کان بوده اگر لیو لیکولین ول او گردانه بکرد و حال کندن کاری بکرد و ابزارم کاملا شد اکویت دست و بونمون لبواره کیا و هدا پتان وای که اگر دستان نگاته او جور سرچوانه کار کان کمتر دکرد زور راستی ام بونمون جناب بسی لیکولین مجوید کرد لیکولین مجوید او کتمن تنها کتیب سینو خنونیا و جناب تو مسئله آرکیولوژی و بابلین شنوار کنکان زور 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 گرینگا به درجه گرینگا که جاری و هیا تیگیشتنی ایم و کمروب و که اکادمی بطاعتی حال جارتوا نمونه که نمونه که زور زنده و کمتر باسی لیکلی براسی لیمیدیا کانی نک من تا ایسا نمیست و که هیچ میدیایی که کردی باسی که بداخوا دو زینوی او شوینواره که استا لنزی که عرفا لکردستانی بابلن کرباکوری کردستانا دو زراوتاوا شوانی که کرد شوینواره که دو زیوتاوا که لستا لسال 2008 و که ماوی شش ساله و حل ساله المانیا کن تیمی که المانی ارکیولوژیست کاری لسرکن و برد پاکیه کنه و شنواری کن دوزیوه تو که لعستای ازنده بدلنه یو که 12,000 سال تمنه دی و شنواره که هنده گوره یا که رنم رو بطاوتی سرسام بیه لبروی تزربی زناکانی نیو دولتی حتا که استا شهرستانی تیم رو بیانه گره و بونمونه بو 5 بو 6 بو 7,000 سال پیش لکوتایی ام پروژه الیک به دقیقی سلمان دویانه که 12,000 سال تمنه دی لکردستانی شب بوا و لناو چقی کردستانی شایه که اما منعی او ایه که اما شهرستانی تک من هیه که تاکو است لروی زنستی و همو دنیا پی بیانه بردوا لبرو امانه سرچاوی زور زور گرینگن که ابنا هم سرچاوی بابلین کلتوری و اتا ایم تیگین لوی 12,000 سال پیش لو ناو چه ایم ایم شهرستانی تی که هنده گوره هب و که اوکو باسی کن اوکو اوی که ملگان امانه کمون مینیومه لسری زور لحرمکانی مصر گوره تره و دو بقدر حرمکانی مصرش کن تره اما بونمونه یکی که لوشتانی که لداهاتو ام جور پروژانه اتوانه حاکی لگل بونه ام تیم آلمانی اب که ویکل زنیارانی دست که و لگل نویزات که و کلتوری کل روشن تر که تو بونه و کوی جناب بسی که لامردان میاد لحظه به هر پاشی که کردستان که لگل که بابلین که شنواری که کنه دوز جتا و بونه لروی میجوی و بایخی که هنده گرینگی هی که تیم آنگینه که بونه گلی اما لچو و نکر گلی اما بلکم رو بایتی لچو هاتوه زور جار کاتی که امانوی سبار به توز رابردوی کرد قصه کنید همیشه ده گره نو بسر او گردانه که اتون کردستان ده گره اونیا که بابلین رانه لوانه پیاوی که آینی بو بیتن یا به هر شوی که اتون سر سفره که کردستان یان کردو هندشتیان لباره کردستان او نوسی و ای پیتانوی ایسا زور جار الان فلان کس وای و تو او بی بنامایگ پیتانوی لیکولی نوی اکی زانستیانه بونمونه لسر او شنانه که ایسا اماجتان پی کرد باکوری کردستان ده هیه تا چه رادیک ده توانی میجوی کرد بگواره و تا چه رادیک پیتانوی اما با کرد گرنگه با گرنگه راستی گرنگه که چند روی که ویه پیش هموشته که میجوی کرد و کود من روش نکات و به معنی که تر تاکو است که بس ده میجوی کرد که پیشتر بس من لوا کرد که وکواله خالی رش پلی رش لیمیجوی ایمه هیه چندین صده من هیه که
كروشن نيه و بلغمان لسريني كأي كرد لما وانيا چي بو بون مونا اما ازانين ككرد لچندين گروپ دروز بو لونا چي كبخواه امتو كردستان بلان تا اسر بو بلغو نازان ام گروپانا بو چي همو بخواه امتو كرد بون مونا و چي كوي كردونتو بو كبخواه ام بلان كرد و پاشان اما چي روی دا آيا بون مونا ميديا كان لبری که جذوری نیست چه وکانه تا کویست اول رونی که آیا می دکان با و بافیری کردنی یا خود با و بافیری کردنی دیاره لبر چی دیار نه لبری که کسانی که لکولمیان بودن من لسر می دکان کدوا خلقانی کی بگانن به نسبت لکولری کی بگانوا گرینی رنگ بلای وا که بیسل من که آیا که آم می دکان با و بافیری کردنی یا فارس بود بقدر اوی که گرینگ بلایا و بنامون بزنه که شویجانی هم چون بوا. لکاته که با ایما و کهوله کالو روی کرد اما زور گرینگا. لبروی که میجوی ایما روش نکاتوا. اتوانین بلین که کرد لچو هاتوا بچه پروسه که روشتوا و چون دابش بوا. یعنی ایما همو جاره زور لانا خوشه که اوینین زور بیکس بشوی کی گشتی که باز دمی جوی کرده که ما بسیم در اکادمی نیه لبلین لخلکانی که پروفیشنل و کارشناس دم دواره بلام که باز دمی جوی کرده کن باز در روخانی امپراتوری در عثمانیه کن اما اصفی که زور گوره لبروی که صد سال رابدو خرابترین و کرترین بشی می جوی کرده بونمونه بو ایمان چینم بو اوکوباسی کم 12,000 سال پیش و چی اون موانه روشن نکنه و بلین که بخیر اما 12,000 سال پیش بونونه ایم خلچه لو شنه اما یا حب و کلتوری که بوا انجا لروی اکادمیو امرو نتانون اما بلین که آیا ام کسانه کرد بون یا کرد نمون بلان گرین نیه لبری کم اما بشکل لرابدوی اما روشن نکاته و انجا اما لعنی میجو بلان لحنده لعنی تیشو بونون ام پروژه که سباسه که زور گرین پروژه سباس بایخ من داو بلینی زمان و حتی یک لسرچواری کارکان من بو زمان ترخان کردوا بلام دگل اوشا جورگ لعاسو من هی بوده حتو مسئله زمانوانی اوکو اگدار بون لسالکان رابردو کمولک عالوزی دروست کرد لناو اکادمیکانی کرده گرفت لو بو که آیا بیر لو اکنوا آیا زمانی کردی یک بگریت و یک جوره زمانی استاندارد دروست بکره با اخالتنی کردی و خود یا خود بابلین زمانی که فرمی استاندارد دروست بکره لسطح سری کردستان ده هتوه اگر کردستان رو بیتا یک بش پیویست آیا به زمانی که یک گرتو هیا آیا ام زمانی یک گرتو چی بیا و یا خود زمانکان بابلین کالم زمانکان بسنده لحجه کانا لحجه جاوز کانو که خوید منتو اما بون منی چکل برسیار اکادمیانی که ایم لم پروژه کاتو بایخی تایبتی بینیه بو اوی که پسپور لم بواره ها بچن لیکولی نوی لسکن بو اوی که لداهاتو ها چکار مندانی بونمون سیاسی داهاتو باست دا امرو ناکم که بونمون تنها پرچه جو کردستان آزاده بلان لداهاتو اگر هاتو پرچه تی کردستان آزاد بو یا خود کردستان یکی گرتوا او کاتب تیز ببریاره ام جور بریارانش او کوله به چایوی نوخاو نادریه تیویسی به لکولینوی بوی که چاو من روشن کهتا و اگر حتو بونون لیسته و کار من کم لسر وی که لکولینوی لسر کریا رنگه لبیس سالی ده حتو و احسوی که رون من هبی لسر وی که چی به قازان چی امه و که بریاری سیاسی آیا زمانی که یک گفی فرمی من هبی لهم کردستانا یا خود نوچکان زمانه کانی خوین مکار بینو و بونون زمانی که فرمی نمی بونمونه اما این شکل نمونه کن چا ایمه لب پروژه بریار نده بلام کاری و ترخانه که این سرچاوی و ترخانه که این خلکانی که بسپاری و ترخانه که این چلم باره لیکولی نو بکد و او که همون بر همکن لبردسی بریار بردستان آبید استاکه زو جارکاته که بونمونه کردکان باس لزمانی کردی دکن همیشه اماجه کنه او شوزار جو بجورانه که لزمانی کردی ده هیا بیگو من لهمو زمانی گیتری شا شوزار جو بجور هیا اما بلام اوی که لای کرد زور زق و گوره بوتوا بو با کشه ایکی گوره اگر چاو له همو زمانه که این تیجب کن همو یان شوزاری جو بجوریانه پیتانوایا لیه کولینوی که اکادیمی زانستیانه بم شوی که برستان امرجتان پیه کد اتوانه هنگاو حالنه باوی که او کشانه یا چار سرکه یا خلق قناعت پی بینه که یکشت حال ببجیرت نکل روی هستو احساسه و بلکل روی
آوازەوە لە ڕووی ئەوەی کە کێشەکان چارەسە بکرێت. پێتان وایە خۆ هەمیشە ئەڵێن زمان لە کەس ناتوانێت زمان دروست بکا یا لە کارگەیەکە تۆ ناتوانی زمان بۆ خەڵکێک دروست بکەی، زمانەکە خۆی دروستە بێ. بەڵام ئایا لێکۆڵینەوەیەکی بەم شێوەیە تا چ ڕادەیە کە توانێت بەڕای ئێوە ئەم کێشانە بۆ کورد چارەسەر بکا؟ ڕاستی ئەم جۆرە کێشانە هەبوون و هەن لە هەموو وڵاتانی دنیایە. ئەمانە شتێک نین کە ئاکامێکی زۆر گەورەی هەبێ لەسەر هەندێ پرۆژەی تری بۆ نمونە سیاسی وڵاتەیە کە بە چەند زمانی کەساکەن، بۆ نمونە کەنەدا، بۆ نمونە سویسرا، بۆ نمونە بەلجیکا. ئەمانە وڵاتن کە بە زیاتر لە یەک زمان قساکەن. ئەمانە باس لە زمانی تەواو جیاواز ئەکەین، بۆ نمونە ئیتاڵی و ئەڵمانی، بۆ نمونە زمانی تەواو جیاواز. لە کاتێکە ئێمە زمانی جیاوازمان نییە بەو شێوەیە، ئێمە شێوەزاری جیاوازمان هەیە و بە شێوەیەکی گشتی ئەم لهجانە، ئەم شێوەزارانە زۆر لێکتر نزیکن وەک لەوەی کە دوو زمانی تەواو دوور. لەبەرەوە کێشەکان بەو ئاڵۆزیە نیە کە ڕەنگە لە دوورەوە ببیندێ و لێکۆڵێنەوەی لەم بابەتانە زۆر زۆر گرینگە. لەبەرەوەی کە بەبێ لێکۆڵینەوە هیچ کەسێک ناتوانێت، بەبێ زانیاری هیچ کەسێک ناتوانێت ئەم جۆرە بڕیارانە بدات. ئەبێ هەمەلایەنە هەوسەمێندێ ئایا سوود و زیانەکانی هەر بڕیارێک چییە، و ئەم پرۆژانە، ئەم جۆرە کار ئەکادیمانە بە تەواوەتی کارەکەشی ئەوەیە، ئەوەیە کە لێکۆڵینەوەکە لەسەر ئەم وارە جیاوازانە هەڵیان بسەنگێنێ، سوود و قازانجەکانیان یەکلایی کاتەوە و دەیان و سەدان جۆر لەم پرۆژانە تێکەوە ڕەنگە جۆرێک لە ڕۆشنیمان دەنێ لە بیرە و ڕەنگە لە داهاتووە بگەنە ئەو لێکۆڵینەوەی تر دروست بێ، لێکۆڵینەوەی بەڕاستی بتوانێت دروست بێ کە ڕەنگە شێوە حەلی تر هەبێ کە هیچێک لەمانە نەبێ کە ئەمڕۆ من و تۆ بیری لێکەینەوە. لەبەرەوە کاری لێکۆڵینەوە بۆ ئەوە پێویستە کە کەسێک چەندین ساڵ لەو بوارەیە، بۆ نمونە خوێندکارێکی دکتۆرە ڕەنگە سێ بۆ چوار ساڵ بە تەواوەتی کاری ئەوە بێ لێکۆڵینەوە لەو بوارەیە بکات. ئەگەر ئێمە بۆ نمونە دە کەس هەبێ کە لەم بوارەیە دە چوار ساڵی بەسەر بردووە و هەموو ساتێکیش بیر لەوە کاتەوە کە بۆ نمونە ئەم جۆرە پرۆژانە ئایا چی لێ بکرێ، ئەمانە کەسانێکت کە ڕەنگە وەڵامیان تێبێ بۆ ئێمە لە داهاتووە. ئایا پێتان وایە پەیوەندی ئێوەمانان کە لە دەرەوە لە هەندەران خەریکێن پرۆژەیەن دواتر لە داهاتووە تا چ ڕادەیەک دەتوانێت لەگەڵ ناوخۆی کوردستان بگشتی پارچە جۆبەجۆرەکانی مەبەستمە، تا چ ڕادەیەک دەتوانێت پەیوەندی هەبێت لە نێوان ئەم دوولایەنەوە مەبەستمە؟ زۆر ڕاست، ئەمە بەشێکی ناواخەنە بەم پرۆژەیە. ڕاستی ئێمە لەم پرۆژەیەدا بیرمان لەوە کردو ئەم پرۆژەیە و هەموو پرۆژەیەکی تری ئەکادمی پێویست بە هاوکاریە. لەبەرەوەی کە خەڵکانی ئەکادمی زۆر کەمن وە لە نەتەوەی ئێمەیەوە لە ناو بە بڵێن گەلی کووردا کاری ئەکادمی زۆر زۆر هەژار و زۆر لاوازە. لەبەرەوە ژمارەی خەڵکە ئەکادمیەکان کە لێکۆڵێنەوەی ئەکادمیەکان زۆر کەمن. بە مانایەکی تر ئەمە وەکوڵێ زەرورەتی حەیاتی هەیە، ئەمە ڕێژی ژیانی ئەم پرۆژەیە کە بتوانێت پەل بەهاوێ بە هەموو لایەکە و لەگەڵ هەموو دنیادا بتوانێت قسە بکات. کوردێک ئەگەر هەبێ سبێنێ لە ئازەربایجان کە لێکۆڵینەوەی کردووە ئەبێ پەیوەندی پێوە بکرێ. ئەگەر کوردێک لە بۆ نمونە لە ڕۆژاوا هەیە، لە باکوور هەیە، لە باشوور، لە هەر بەشێکی ئەم کوردستانەیە، یاخود لە هەر بەشێکی دنیایە کە کورد بێت و یاخود لێکۆڵین لەسەر کورد بێت، کورد کرد بێ مەژنیە خۆی کورد زمان بێ. بەڵام خەڵکانێکی زۆرمان هەیە کە خەڵکی وڵاتانی تری دنیان، بۆ نمونە ئەمریکیە، بەریتانیە، فەرەنسیە، لێکۆڵینەوەی زۆر باش و بەپێ زیان کردووە لەسەر کورد. ئەمانە هەموو بەیەک بخرێتەوە. ئەلەم پرۆژەیە ئێمە هاوتا لەگەڵ ئەم پرۆژەیە، بۆ نمونە خەریکی بەرهەمێنانی وێبسایتێکین کە جۆرێک لە دەیتابەیس واتە بانقێکی زانیاری کۆکاتەوە هەموو ئەو خەڵکانی کە ئەکادمین لە هەر جێیەکەن هەوڵە بێن کۆیان بکەینەوە لەو وێبسایتەیە و کارەکانیان بە یەکتری بناسێنین. بۆ نمونە ئەگەر کاک فڵان کەس یا دکتۆر فڵان کەس لێکۆڵینەوەیەکی کردووە لە فڵان بوارە، کەسێکی تریش بۆ نمونە ئەمڕۆ خەریکە ئەوێ لێکۆڵینەوە بکات بۆی کە بزانێ ئەم کەسە چی کردووە و بتوانێ پەیوەندی پێوە بکات و بێتە جۆرێک لە زنجیرێک دروست بێ لە بەینیانە بۆی کە هاوکاری یەکتر بکەن. لەبەرێک لە کۆتاییە کاری ئەکادمی پێویستی بە هاوکارێکی تەواو هەیە، پێویستت بە سەرچاوە هەیە و پێویستت بەوە هەیە بزانی خەڵکانی پێشتۆ چ جۆرە کارێکیان کردووە.
بله امجد با او بن کدراوی یا دیتا بیس کرد که داینن کشته کی زور باشه بلام رنگ کومل شد هبه که نقل لای لکول روان بن که وطن امانه پیوندیان پیوب کنو امانه اون مونه لیره لسوید که تک کتاب خانه کی گشتی هی اگر تو کتابی کی تایبتید پیویز بی تو لو کتاب خانه دانه بی لهر کیو ام ملاته بی کتاب کت بو هینن بز نواکه ام برای بلا من ام کتاب همه وان بو تینن ایا ایوه هولی وادن اگر کتابی کی نوسراوی کی بابتی بزمانی کی تر دور لزمان انگلیزی هبیت هول دن وان راکیشن بولای خوتانو بشیوی بیکن انگلیزیش زور است اما بشکل اما به شکل آسوی دوری امجور پروژانه راستی لپروژه که امیا بیر ماله من اکلو کلوروی که اما کاری که گوره تره ناوی که لسر و امپروژه ویا بلام به دنیایی بونمونه منو که کسی که لکلورو که اکادمیک به تامزرو چاو لپنگایی وانیم و هیوان مایا خلکانی که زورش من هیو ام کارشان کردو یعنی بونمونه کاری وجیران یکی که لکار گرینگ کانی کاری اکادمی اما تاکوی استجماری و جرمان کما بلام دلنیام لده حتور زیاده بیر روزانه اما خلکانی اکادمی و جر و او کسانی که لکاری بلین لپروژه اکادمی اکاره کن زیاده کن راستی بجوری چیش لزیادونه که جگه سر سرمان و جگه خوشحالیه اما لأوروپا دا ابینین روزانه قطابین نیده تکایوه اما البته رنه باشی که زوری بیوندی هبی باو روی که خلق کردیوتی لدروی حضرت دروی کردستان و لولاتانی جاواز دا پیوندیان کردوا بلان به دلنیایی باشی که زور گرینگه گرینگه سرچاو جاواز جاوازکان و بجابت سر زمانی کردی و کتیب جاوازکان و بجابت سر زمانی او کتیبانی که بایخی اکادیمی هیب و بجابت سر زمانی انگلیز بوی که باش بکرده گل خلقانی تل جهان ده بله بو نمونه دیاکونوف ل بزمانی روسی لسر مادکان کتابی کی زور باشه کتاب کراوت فارسی ل فارسی شو کراوت کردی من نه زم براسی کتاب به انگلیزی هه یا نه بو نمونه و کو سر چاوه پیوست وانه کاری ل کولینو وکن لو بل دیار تناو کوشت ساده ما بس ما شتی دو زیاتر هه لوانه و او هیچ کاتک باش نه کتابی ل ورگران کی ل دو پلسه کل قصرکی که زمانی روسیه و هول بدري راست خوله بکرته اگر انگلیزیه بابلن بو دیتا بردستی لکولر و کانو آنا که آنش تیکی زور زور بگن دستان خوش به تو من زور سپاسی اوی برز دکم که لم برامه دا بشتاری تان کرد پیم خوش اگر هر قطعه باسی که هشتی که پیتان بگشتی چون که امیل لکاتی برنامه کش من تیپرند بلام که زور سن راکیش من پیتان وای پروژه تاشر را دهی گرن که بایخی پیبدره لده توجه بکرید زور گرنگا راستی ام زور پروژان زور گرنگا جا مرزنی بم شوی به که ایم دستمان بکردو بونمونه لزنکوی که بناو بانگی جیهانا بلام کاری اکادمی جاری واحی کارکه بچو که بلام بایخ اکادمی که زور زور گوریه نمونه که بچو که دمه بونمونه لبواری جوریک ل ل بالنده هیا که لسکوتن در ل ملاتا بتنها لب شوینه هیا کبرایی که جوتیار که روزانه تماشای کردوه ام ملانا دین لوی انیشنوه و هاوینان بونونه بحران که هیلانه درستکن حتو دیتابیسی که درست کردوه لسروی که چند مل امرو نیشتوه چند هلکه اندانه و هلکه کنیش مردوه و چند بانونه بیچوی انها بوا استا ام لیکل نوی ام کبرایه که استش هشتا هر بردوام لدوی نزیکی 15 سال بو تا سرچاوی که زور زور گرین بو او کسانی که لیکل نوی که نکل لسر او ملا بلکو لسر بانونه کشناسی لسر جنگا لبرای که ام جورا ملا دلم که پیمانی که راست خویه اگر تیپ کن لواک ام جورا ملا بوشی بونم نجماریان کمی کرده تیپ کن لواک آیا هو کار کی چیه لبرای و ما بس لونمونه اوی که رنگ کسی کی جوتیار کسی کی آسنر کسی که حد بواره که میتونه زنیاری کوب کاتو که الان زنیاری کوب کاتو اشتهک زور ساده بلام پیویسی به دیسپلین و حتی پیویسی به برداومیه لحمن کاتو لحمن
روش دا به برداومی همان کار بکید و بون منا اگر کسیگ لعصنه کده همون روشه بی پیوه و بی نوسه بون منا پین چکوش ام عصنه بون منا پانه بیتوا و یا خود ابیت ده چکوش روشه شدید و یکی دوائی کسی چیت دیل کلنوی لسرکا بلان گرینگ بو همون کسیگ چنه کارکی ساده بیا جوریک ل زانیاری کو کاته ولسر ورقه چی کون گرینگ نیا روشک دی ام زانیارانا لکولنوی زور پیشکوتو تری لسر کری و اتوانین براستی بکین او آسی که ولاتاین روشاو گشتونه تیل بری که امان همون کاری اکادمی همون کاری زانستی اوانی که ایبینی نمرو لو پری حسارکانا بلگو پرچه اهید نوا امان هموی لیو دروز بو لوی که ام بلگانا روزانه دروز بو ورمون دیان و صدان کس به سال 1400 و لمولاتان زانیاری کو کرتوا و ام زانیاران وای لهاتو امرو بانکی چی هنده گوری دروز کردوا که خلقتوانی سودی لیو رو دیل برو من هیوادار مولیرو و برنامه که جنافانو داوه لخلش کردکم هر کسی لحر شوی نکا هیا بتوانی زانیاری زاد که دبری که لدهاتو خلقانی اکادیمتوان بکاری بینن بله پیتان وایم پروژه که برزتان آمازجتان پی کردوه لکی وای ایمه اتوانیم که پروژه که دستی پی کردوه و خلق اتوانی سودی لیور بگرید و آیا بین که دراوه یک دیتا بیسیک بشه اکویت بردستی خلق ادرسیک نو نشانه شتیه که یک خلق بتوانی چاوی لیب کات و تا چرا دیگه خلقی دروه اتوانی سود لیو بین که دراوه یور گرید بدلنای ایمه هشتا کارکان لطاب تاون بو کو باسن کرد اصلا منظور چشم منظور لوی که همون خوب بخشیم براستی بلام هیوادارم بزوی تا کو سالی ده تو بتوانی ام پروژه بکاته شوینه که بتوانین او کاته من که اکمانه بی بو خلی بتوانی پیوندی من پیو که بلام تا کو او کاتی که امانه رو ده هر کسی که عرضو من بود دتوانه ایم دوزی دوا چه لرگی پیوندی کدوم به جناب تانوا چه امش لده تو ویبسایت کی خومن پخشکین و خلقت وانه پیوندی من پیو که بله دستان خوش و همیشه سرکوتو بین دو قصه تان چی فرمون مایک بو ایوه زور سفاس سفاسی برستانه کرمو برنامه که دستان خوش بی و هیوادارم بردامی همیه زور سپاس بو ایوه زور سپاس بو ایوه که خریک و پروژه اینو زور سپاس که که تن دانو سبارت بو پروژه قصه تن کرد و هیوادارم که بینرانی برزیش لگل من بو بن زور سپاس بو ایوه که لگل من بون حتی برنامه که تر همو که تکتن پر لن شادی خوشی بید